لە ماوەی ڕابردوودا هەڵمەتێکی دەستگیرکردنی یان دەست بە سەداگرتنی چەکی بێمۆڵەتمان ڕاگەیاند و هەڵمەتەکە چەند ڕۆژێک بەردەوام بوو. چەند کەسێک چەکەکانیان دەستی بەسەرداگیرا، بەڵام بە تاکید واقعی وڵاتی ئێمە لە ناوچەیەکدا دەژین، بە بەردەوامی شەڕشۆڕی تێدا بووە. کاریگەری ئەوەیە کە چەک بە ئاسانتر دەکەوتە دەست هاوڵاتیان و یاسای چەک ئێستاکە یاسای هەڵگرتنی چەک و مۆڵەتی چەک لە هەموارکردنەوەدایە و ئامادەکاریەکان لەو بابەتە بە زۆرێک ئامادەکاری کراوە کە بتواندرێ ڕێوشوێنەکان تونتر بکرێتن. وا ڕووداوانەی بوشن ڕووداوی نەخوازراون ئێمە وەکو حکوومەت وەکو پارێزگا زۆر پێی نیگەرانین بە دڵنیاییەوە ئیزراعاتی یاسایی دەگیرێتە بەر و بەرخورد لەگەڵ ئەو کەسانەی کە تاوانی لەو جۆرە دەکەن بە توندی دەکرێتن لە ڕێوشوێنی یاسایی دەچرێتە بەر و هیوادارشین کە هۆشیاری هاوڵاتیان بەشێک بیلەوەی هەرچەند ڕێوشوێنەکانی حکوومەت و دەستگاکانی پۆلیسی و ئاسایشی تند بن و یاساکانمان تند بن ناکاتە هۆشیاری هاوڵاتیان کە بەبێ مەعنا لەسەر بابەتێکی کە ئەوەندە نەهێنیتن ببێتە هۆکاری ئەوەی جانی هاوڵاتیان پێ لە دەستگیرێتن.